خمی آواری خومم خسته جان تایک و رویم ام تیروکیت پان دگری کریش و بایک و رویم ایواریگ لگل ایش و جام و خمال دایگ بوم گریانی خوم خسته دو توی سری سودایک و رویم نیشتیمانم لنیو دلو شعرکان ما حشار دابو دلیشم دای دست پیلی تری دریای کرویم هور هور باری مصر او پیدشت تو زویا تاش کندم تاسی دلی سی سی جای کرویم هور هور باری مصر او پیدشت تو زویا تاش کندم تاسی دلی سی سی جای کرویم حق حقایتی پشیمانیم لسنگر و تیاد بیست گریام لگل برت ببردی شاخ و تیای کو رویم تاوم لیل مرد بو و پنزکانم لیگ رادسان حزکانم ناشتو ایتر نما تمای کو رویم او کاروان ریوار کجی گای بنا سر قطاری بو زانیم دم خاتنی و گروی سور و حزیای کرویم نباورم با استیر و مانگا نتیشکی خورتاو وابوم دوات روزکایی کزی ترای کرویم نباورم با استیر و مانگا نتیشکی خورتاو وابوم تروزکایی کزی تیای کرویم بله بینرانی عزیزی کورکانالم کاته همو کاتکتان باش خوش حالم لە برنامه کی دی کی هواری پیشمرگه هاتم و خزمت ایوی خوشویست. بابتی برنامه امزواری هواری پیشمرگه من تایبتا برولی رخ را مدنیکان لروشلاتی کردستان. ما موسا عبدالله حسن زاده کسایتی دیاری گلی کورد لگوواری تی کشر که گوواری کی حزب دموکراتی کردستان بوا پیش انقلابی سالی 57 لو گوواره وها باس لتلاکی مدنی لروشلاتی کردستان دکا. تیکوشری کرد لنیو خوی ولاد بوتون و نظری حزبی دموکرات وگ نظری خوی باز دکا. نه وگ نظری او حزب والد واتا لدر برین و هلویز گردتن دا پیویز نکا بستراو با حزب کام بن. با هوی اوی که لدروی ولاتی زانیاری من لسر رخرا و مدنیکان لنیو خوی ولاد ناراست و خویا. بلا هم گرینگ اویا که پیکنانی او رخرا و گلد دا گرهت و سر آستی آگاهی نتویی و او کسانا واتا دروز بونیان پیوندی به هیچ حزبه کونیا با خویان هستیان با ضروریتی دروز کردنی او رخرا و گله کردوا. لراستی دا آمانزگلی که هیز سیاسی کن لبرنامه خویان دا گنجاندویان تلاکی مدنی ببی اوی باس لحزب کن بکن اوانیش لطورتیوی تلاکی مدنی خویان هولی بوددن. زور زارش بینیوانه که رژیمی کماری اسلامی ایران که کس یا کسانیگ لو تلاکان دست بسردکا ببی بلگدی هوی هاوکاری لگل حزب کردی کن بخات پالیانو سزایان بدن. تلاکی مدنی بد کسانیگ دا گوتره. تلاکی مدنی لروشلاتی کردستان نهادینه یا بدزگایی کراوا لچوارتوی کوماری اسلامی که جوابی هر داواکاریگ بگرتون و کشتن ددریتوا تلاکی مدنی مانا واتای تیا. بله بینرانی خوشویز ام پرسیارانو کومل یک پرسیاری دیکا لگل میوانی برنامه برز منصور مروتی دیگری کمیته ناوندی حزب دموکراتی کردستان تاو چوه دکین. ایوش لگل من بین جوای ام نابرا دگرین اولاتا. Shimbun, bibi dilani, bibi dilani.
کس بسر خوشه هر تو از ماشم بون بی دیلانی بلای بینرانی عزیز با درجه برنامه کمان حتی نو خزمت اوی خوشویست. هروکو پیشوتر باسم کرد بابتی برنامه امجارمان تایبتا با رولی رخ را آمدنکان لروشالاتی کردستان. با مبسج میوانداری برز منصور مروتی دیگری کمیته نواندی حزب دموکراتی کردستان من کردوا. که منصور بخیر بن زور خوشحالین که میوانداری امتان قبول کرد. هورانی وش بخیر بن. زور سپاس جینا خانم سلابو ایو هورانی برز و بینرانی کرد کانال. زور سپاس با توش که منصور وک یکم پرسیار که بیکین تلاکی مدنی بد کسانک دا گوترید یا خود تلاکانی مدنی؟ تلاکی مدنی لراسی ده حتا که استا بلین پیناسه یکی یک دست و بلین واحدی بو نکراوا ولات به ولات دا گردره بله. اما لزمره او ولاتانی لدنیا که برحال بجورک چلاکی سیاسی تعداد برای وده چه یا سیستمی او ولاتانه اما ولاتانی آزاد من هیا ولاتانی نیمچه آزاد من هیا و ولاتانی تاو داخرا و دیکتاتوری بایا لهر کم لهم ولاتانه پیناسی خوی دگری اوی که لولاتی که دیموکراتی که پیدالن چلاکی مدنی فرق دکم مثلا لگل ولاتی که نیمچه آزاد یعنی اوی که لولاتانی دیکتاتور لدرا وکو ایران یا وکو ولاتانی هاو شیوا لبیده چلاکی دکن بلام بگشتی اگر امانه سر یک خینوا اوی که لناو خوی ولاتکی خوی دا چاو لچاوی دیکتاتور دی هوی لرگای ناد تندو تیجوا با کلگور گرتن و دامزراندنی مؤسسات و رخراوی جور بجور پیوندی دار به همو چینو توجکانی کوملگا و بی هوی کوملگا برو دیموکراتی زبون ببات و خلکی و اندامانی او کوملگایا برو سیستمی که دیموکراتیک ببات اوانه پیان دلن چالاکی مدنی بلا مو کباسم کردی لکوملگا بو کوملگا لولاد بو ولاد و دگرد ره بله که منصور چالاکی مدنی لروشالاتی کردستان نهادینه یا خود بدزگایی کراوا؟ ل ایران ل ایرانی استای بلینجر دستی کماری اسلامی ل او سیستم داخراوه دا تقریبا کماری اسلامی لزمره ولاتانی داخراوا بلام لهندگ ظروف دا است به تایبتی امه لپش درستبونی کماری اسلامی و اگه باسکین لهندگ دوران دا بو اینه لدورانی رفرم خوازکان دا که سر کمارکی محمدی خاتمی بو هندگ کرانوا درست بو و چالکانی کرد لهمو بوارکان دا نکبلین لأسر او آزادیه وا او فزایی ان قوستا ولا راسی دا و با آزایتی خوی ان توانی ان که گشیگ با کوملگی روشالاتی کردستان لهمو بارکان او بدن چه لباری سیاسی و چه لباری روشناموانی و چه لباری مافی مروو و لباری رخراوکانی تایبت بجنان و جنگ پارز و رخراو خوندکاری کان و همو امانه توانی ان براسی مثلا لو قوناغی که رفرم خوازکان دا صلاتی ان بدست بو توانی ان او قوناغا بقول بخوزنوا با سودی کوملگای کردستان کلکی لور بگرم بلان با نها دین بونکی دکر بلم للای کوملگای کردستان بلان نها دین بوا او رو لبر اوی که چالاکی مدنی رخراو مدنی کان لکوملگای روشالاتی کردستان دا جاری واهیه بشیوی خورسک دست بو کارهای کبن که او کارانه براسی دکری بلم که لعوده دولتش خارجه یعنی دولت خوی لینه دن نای که با عمدن بلم اوانه مسئولیتکی و استو دگر نمونه اکتن بو بین موا لام قضیه کرونا دا که ام ویروس به هر حبلا بویه لهمو دنیایا خود نزن که کمار اسلامی بشیوی که برپرسانه لگل او ویروس لگل خلکی خوی برخوردی نکرد لا کوملگای کردستان دبینی کوملک چالاکی مدنی خوبخش لهمو چینو توجکان هاتن امانه دست یانکر با هینان و بلاو کردنوی مثلا ماسک دارو موادی زد عفونی یارمتی دانی او بنمالانه که بجورک بر حال معیشت یان بزحمت و دست کوتو مجبور بن لماله و لبر قرنطینه بمینه و امانه هاتن خزمتی کوملگای خویان یانکرد يعني لراسيدا او مسؤوليتي كلا اسوي دولت مو امانه هاتن با اسوي خوين يانغر دكري بلين بلا لكوملغاي كردستان دا بخوشي و نهادينه بو بلام هشتا نو پايا هشتا دهوي ك اما زياتر يارمتي در يارمتي بكريت چ للاين كوملغاي كردستان وا چ للاين احزابي كرديه وا و بداخ و البته لاین دولت او بلین لایکی و این لینا کرده و بلام به هر حال پیوسته به همو لایک و
یارمەتیدەری چالاکانی مەدەنی بە هەموو چین و توێژەکانی و لە کۆمەڵگای کوردستان بکرێت. بەڵێکای مۆچر سپاس. لە چوارچێوەی کۆماری ئیسلامی واتە ڕۆژهەڵاتی کوردستان جوابی هەر داوایەک بە گرتن و کوشتن دەدرێتەوە. ئایا چالاکی مەدەنی واتای هەیە لەوێ؟ وەک لە سەرەتای پرسیارەکە تا ژینە خانم باسم کرد کە دڵی چالاکی مەدەنی وڵات بە وڵات دەگۆڕدرێ. چالاکێکی مەدەنی مەسەلەن تۆ وایدانێ لە مەسەلەن لە تورکیەیە چالاکی دەکا فرق دەکا لەگەڵ ئەو کەسەی کە لە کۆمەڵگای بڵین لە ئێرانی ئێستای ژێردەستی کۆماری ئیسلامیدا چالاکی مەدەنی دەکا و هەروەها ئەوەی کە لە تورکیەش چالاکی دەکا ئەوەش فەرقی هەیە کە مەسەلەن لە وڵاتانی ئیسکاندیناوی یا وڵاتانی دیموکراتیک دەکرێت. چالاکی مەدەنی جارێ پێناسەیەک بە جۆرێک بە قەول ئەلبەتە جاری وهەیە بە لاڕێدا دەبدرێت پێناسەکە پێیان وایە کە چالاکی مەدەنی یا ئەو کەسەی کە چالاکی مەدەنی دەکا هیچ هەزینەیەکی نییە ناگیرێ زیندانی ناکرێ یان بڵین چالاکی کە بە قەول خەباتێکی بێهەزینەیە لە حاڵەکەوە نییە نا فەرقەکەی ئەوەیە لەگەڵ ئەوەی کە خەباتی چەکداری دەکا یا خەباتی پێشمەرگانە دەکا وەکو ئێمە ئەوەیە کە ئەو چەکی بەدەستەوە نەگرتووە دەنا لەلایەن کۆماری ئیسلامیەوە لە وڵات لەلایەن وڵاتانی دیکتاتۆرەوە بڵێ دەکەونە بەر هەڕەشە و لێدان و گرتن و وەتەنانە جاری وایە حکمی قورس و مەسەلەن حکمی ده ساڵە و 15 ساڵە و جاری واش هەبووە کەسانیشی هەبوون بارحاڵ زیاتر چێرەیەکی مەدەنییان هەبووە بەڵام بە جۆری تۆمەتی دیکەیان لێدراوە بەداخەوە تووشی ئەدام و سزای قورسیش بوون. بەڵام لە ژێردەستی کۆماری ئیسلامیە کە باسم کرد ئەو چالاکە مەدەنیی کە لە کۆمەڵگای سکاندیناویە دەتوانێت گەشە بکات و کار بکا نەخێر ئەوە لە ئێران ڕێگە پێ نادرێ هەر بۆیە بڵێ هەزینە بەردارە دەکرێت بەڵام هەزینەی هەیە هەزینەکەشی وەک دەبینین چالاکانی مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستان لە هەموو بوارێکەوە بارحاڵ هەزینەشیان بۆ داوە وەکو باسم کرد فەرقەکەی ئەوەیە کە ئەم وڵاتێکی دیکتاتور لێدراوە چاو لە چاوی دیکتاتور کاری خۆیان دەکەن هەزینەش دەدەن و کوردایەتی دەکەن و هەوڵ دەدەن کە گەلی خۆشیان بپارێزن و لە هەموو بوارەکانە بەرەو پێشی ببەن. بەڵێ زۆر سوپاس کاک مەنسوور لەسەر ئیجازەی جنابت دەچینە لای و هاوڕۆ پێشمەرگانە بزانین کەمیان پرسیاریان ئامادە کردووە لەو لایەوە دەست پێ دەکەین. فەرموو سەبا خانم. سەرەتا بەخێراتتان دەکەم. پرسیارێکم هەبوو زستانی ئەم ساڵ ژمارەیەکی زۆر لە چالاکانی مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستان لەلایەن ڕژیمی ئێرانەوە گیراون هۆکاری گیرانی ئەو کەسانە چییە؟ هاوڕێ بەڕێزم وەکو لە پرسیارەکەی ژینە خانمە باسم کرد چالاکی مەدەنی وا نییە کە بێهەزینە بێت نەگیرێ زیندانی نەکرێت لە ڕۆژهەڵاتی کوردستان کە بەداخەوە بارحاڵ حکوومەتی کۆماری ئیسلامی بەسەردا زاڵە چالاکانی مەدەنی هەموو هەوڵیان ئەوەیە کە گەشە بە بزووتنەوەی نەتەوەیی لە کوردستانی ئێران یا لە ڕۆژهەڵاتی کوردستان بدەن هەموو هەوڵیان ئەوەیە کە خەڵکی کورد بە مافەکانی خۆیان بگەن جا لە ڕێگای ڕێکخراوی جۆر بەجۆرەوە لە ڕێگای چالاکی جۆر بەجۆرەوە وەکو چالاکێکی مافی مرۆڤی هەوڵەدا کە کێشەکان و پێشلکاری مافی مرۆڤ لە وڵاتی خۆیدا بەگوێ دنیا بگەێنێ ئەوی دیکە چالاکی ژینگە پارێزی دەکا هەوڵەدا ژینگەی خۆی بپارێزێ نەهێڵێ مەسەلەن سپای پاسداران دارستانەکانی جەنگەڵەکانی ئاورتێ بەربدەن ئاوی چۆم و ڕۆخانەکانی بەرەو شوێنی دیکە بدەن چۆمی وەکو گۆلی گەورەی وەکو زرێبار یا گۆلی ورمێ لە بین بچێ هەموو ئەمانە هەوڵەکەی چییە بۆ ڕزگارکردنی کۆمەڵگەی ڕۆژهەڵاتی کوردستان لە هەموو بارەکەیە تەبیعیە کۆماری ئیسلامی یا دەسەڵاتی زاڵ بەسەر ڕۆژهەڵاتی کوردستاندا ئەمەی پێ ناخۆشە نای هەوێ ئەو کۆمەلگایە خەڵکی ئەو کۆمەلگایە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان بە مافەکانی خۆیان بگەن تەبیعیە کە ئەمانە لە حەدێکدا بڵێ دەستگا ئەمنیەتەکانی کۆماری ئیسلامی دەیانگرن زیندانیان دەکەن و لەوانەیە وەک پێشتریش باسم کرد لە جوابی پرسیارەکەی ژینە لەوانەیە بیانگرن و زیندانیان کن تەنیا حکمی قورسی ژیان پێ بدەن هۆکارەکەی تەنیا لە یەک کلیما کورتی بکەمەوە هۆکارەکەی تەنیا کوردایەتی کردنە خزمەت بە وڵاتی خۆیە و ئەوەش لە ڕوانگەی داگیرکەری کۆماری ئیسلامیەوە گوناح و تاوانە. زۆر سوپاس هاوڕێان. سەرەتا بەخێراتن کاک مەنسوور دەکەم و دەستخۆشی لەو بەرنامە جوانەش دەکەم. پرسیارەکەمەوەیە پێناسەی کۆمەڵگەی مەدەنی و چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ چالاکیەکان لە نێو خۆ دەکرێت؟ کاکە حسێن وەکو دیسانەکە لە پرسیاری پێشوو باسم کرد پێناسەی کۆمەڵگەی مەدەنی و چالاکی مەدەنی لە وڵاتەوە بۆ وڵات دەگۆڕدرێ بۆ وێنە لە وڵاتێکی وەکو مەسەلەن نۆروێژ لە سوئید لە مەسەلەن ئینگلیس لەوێ کە حکوومەتێکی دیموکراتیک لەسەر کارە
کۆمەڵگاکە لەباری دیموکراسیەوە ڕۆشتی کردووە فەرق دەکات لەگەڵ وڵاتێک وەکو تورکیا. تەنانەت تورکیش فەرق دەکات لەگەڵ ئێران، ئێرانیش فەرق دەکات لەگەڵ عەرەبستانی سعودی مەسەلەن. هەرچی وڵاتەکە کراوەتر بێت، سیستم و دیموکراتیکی تیا هەبێت، چالاکی مەدەنی دەستکراوەترە ناگیرێت، تووشی زیندان نابێت، تووشی دەربەدەری نابێت. بەڵام لە وڵاتانی دیکتاتور لێدرا و نیمچە داخراو یا تەواو داخراودا فەرقەکەی لەوایە. لە کۆمەڵگای ئێمەدا بڵێ چالاکی مەدەنی ئەوەیەکە وەکو باسم کرد لە ناوخۆی وڵات بە ئازایەتی خۆیان، بە ئبتکاری خۆیان چاو لە چاوی دیکتاتۆر داوای مافە نەتەوەیەکانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان دەکەن. وەکو لە جوابی سبایە باسم کرد هەیە لە ڕێگەی چالاکی ڕۆژنامەوانییەوە دەرد و مەینەتیەکانی کۆمەڵگای خۆی باس دەکا، هەیە چالاکی بواری مافەکانی مرۆڤە، پێشرکاریەکانی مافی مرۆڤ لە وڵاتی خۆیە بەرجەستە دەکا، هەیە خزمەت بە زمانی گەلەکەی خۆی دەکا، واتە زمانی کوردی. بۆ خۆتان دەزانن کە مەسەڵەن ئێسا چالاکی یا بزوتنەوەیەک بۆ خزمەت بە زمانی کوردی، فێرگەی زمانی کوردی بووێنە باس دەکەم لە ڕۆژهەڵاتی کوردستاندا لە گەشەیەکی باشدایە. ئەمە بە هەوڵی چالاکانی و دڵسۆزانی کۆمەڵگای مەدەنیە لە ڕۆژهەڵاتی کوردستان. بێگومان حکوومەتی کۆماری ئیسلامی ئەمەی پێ ناخۆشە. جا هەموو ئەوانەی کە باسم کرد، ژینگە پارێزە، چالاکی مافی مرۆڤە، مامۆستای زمانی کوردیە، شاخەوانە، خوێندکارە، قوتابیە، لاوە، ژنانن، چالاکانی بواری ژنانن، وەرزشکارەکانن، هەر کام لەمانە ڕەنگەشتی دیکەشم لەبیر چوو بێ، هونەرمەندانن، گۆرانی بێژانن، شاعیرانن، مامۆستایانن، مامۆستایانی زانکۆن، هەموو ئەمانە بخەیتەوە سەر یەک. ئەمانە پیان دەڵێن هەر کام لە جێی خۆیە چالاکێکی مەدەنیە، وە کۆی ئەمانە پیان دەڵێن چالاکانی مەدەنی لە کۆمەڵگای مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستانە. بەڵام دیسانە کە دەیڵێمەوە ئەوەی کە هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان لانی کەم دەکرێ بڵم سەرەی لە سەتانەوەدی بە ئازایەتی خۆیانە، نەک بە ئازادیەک کە کۆماری ئیسلامی دایبێتی. و ئەمەش هاوتەریبن لەگەڵ حیزبەکانی خۆیان بۆ وێنە حیزبی دیموکراتی کوردستان، هاوتەریب و موازین، داواکاریەکانیان یەک داواکاریە، گەشەپێدان بە کۆمەڵگای خۆیان و لە کۆتاییدا گەیشتن و گەیاندنی خەڵکی کوردستان بە مافەکانی نەتەوەیی و سیاسی خۆیان. جیاوازی خەباتی چەکداری لەگەڵ چالاکی مەدەنی لە چیدا؟ ئایا ئەوانە دژبە یەکتری هەن؟ پرسیارێکی زۆر بەجێ بوو هاوڕێ بەڕێزم نەسرین خانم. لە دیسانەکە دەگەڕێمەوە بۆ پێناسەیەکی دیکە لە چالاکی، لە چالاکی مەدەنی لە هەندێ وڵاتی دیکتاتۆر لێدراوی تەواو داخراو بۆ وێنە سەرەتای شۆڕشی گەلانی ئێران، یان ئەوەی کە بە عەبارەتی دیکە دەڵێن ئینقلابی ئیسلامی ئێران، لە سەرەتاکانیە کە هێرشێکی هەمەلایەنە بۆ سەر کۆمەڵگای ڕۆژهەڵاتی کوردستان لە ئارادا هەبوو، لەودا ئەگەرچی کورد پەنای برد بوو خەباتی مەدەنی بۆ دفاعی مەدەنی، نمونەشی زۆرە، بەڵام حکوومەتی ئەو کاتی کۆماری ئیسلامی و بەداخەوە ئەوەش هە درێژەی هەیە ڕێک وەکو سیاسەتەکانی ئێستای داعش هاتن بەرخوردیان کرد لەگەڵ کۆمەڵگای ڕۆژهەڵاتی کوردستاندا. لەو حاڵەتەدا لە ڕۆژهەڵاتی کوردستان دڵسوزانی کورد بە حیزبەکانەوە، بە کەسایەتیەکانیەوە، بە خەڵکی بە کچ و کوڕانی ڕۆژهەڵاتی کوردستانەوە هیچ ڕێگایەکیان بۆ نەمایەوە ئیلا ئەوەی کە دەست ببن بۆ چەک لە ڕێگای چەکداری و خەباتی چەکداری یا دفاعی چەکداریەوە بەرگری لەگەلی خۆیان بکەن. و هێزی پێشمەرگەی کوردستان لەوانە کە پشکی زۆری بەر حیزبی دیموکراتی کوردستان دەکەوێت، پێشمەرگە حیزبی دیموکرات دفاعێکی باش و مێژوویییان کرد. ئەوە خاڵێکی زێڕینە لە مێژووی ئێمە کە لەسەر شانی هاوڕیانی پێشمەرگەمان ژنوپیاوە، هەموو خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان ئەوەی کە ڕۆژێ لە ڕۆژان دیوانە ئاویکی بەدەستی پێشمەرگەیەکەوە دابێت. بەڵام ئەمانە لەگەڵ چالاکی مەدەنی فەرقەکەی ئەوەیە کە ئەمانە دژ بە یەک نین، ئەمانە نابێت لە تەقابڵ لە بەرامبەر یەکدا قەراری بدەین. ئێمە لە سەردەمێکە کە بەسەرمانە تەحمیل کراوە لە ڕێگای چەکەوە دفاعمان لە ملەتی خۆمان کردووە، و پێم خۆشە ئەوەش باس بم بە پێ پرەنسیپەکانی یاسای نێودەوڵەتی بۆ گەلێک وەکو گەلی کورد کە ڕووبەڕووی پەلامارێکی ئاوەی درەندانەیی داعش دەبێت کۆماری ئیسلامی یا هەر حکوومەتێکی ئاوا درەندە دەبێتەوە کە هەوڵەدا ژینۆسایدی کە قەتڵ و عامی بکات لە بینی ببات،
اما لياساي نيو دولتي دا بدفاع مشروع حساب دكرت يعني وانيا كاما بشوي منفي ونيجاتيف لاستي نيو نتويا لبروين خير دفاع مشروع برجري روايك او قال لي اخوي كردويتي ايما نابي اما برانبر يقدا قرار بدين هردوشي دو بالن لولاتاني نيمتشا كراوا يا ولاتاني ديكتاتور دو بالن بو خبات دو بالن بو بردنا بيشي بزوت نواوا جيشتني او جلا بما فكاني خوي هر كام لمانا لهر كاتيكي زماني دا كبيويست بو دبي اوبكا لقناقي كا ايما بيويستا كا همو خلقي روشالاتي كردستان بيكاوا تش تشالاكاني مدنين اخو تش ايما تشالاكاني بقول حزبكان كبير من ذكر موازي لقال يك بيكين نابي لاينك من مزاحمي أويدي كبكا مزاحمة بو أويدي كدرسكا ونابي لاينك من نفي أويدي كبكا نخير أمانة دوبالن بيكوا لهول دان بلام هر كامي كان لكاتيكي دياري كراوي زماني دا لسرتاي انقلابكا خميني بعبارتك يا فتواي عيني بدجي خلقي كردستان دا لبروي كمرجعي تقليد بو و کسانی دیگه اش دلن نه چون فرمانده کلی قوای ایران بو فرمانی کی صرف نظامیه هر کام لمانه بیل موضوع کنه گوره کاتکه اوان بوش و یا روبروی تو دبنوا اگر چی و کتم کرد لسرتاشا بو حالا شو هر دفاعی دخوی کرد مثلا کوچی میجوی مریوان من هیا که خلق شریان بجهش بو اویکا بلکو پیش بشر بکیره ریبری ناوداری کرد و سکرتری اوکات حزب دموکرات دکتر قاسم لو هول دا کبل کو له هر رگای ک او ک بو دکری پیش بشر بگری قسم شوریک دکتر قاسم لو هيا کدله اگر ایم روجک شر و دواب کوید هول بدین ک روجک شر و دواب کوی کوملگای کوردستان به سالها قزنجی کردو نفع کردو لبر او ک ایم شر خوازنین بزوت نوی کرد بزوت نوی ک شر خوازنیا بلهم دلی چیکا شر بسر دا تحمل کراوا او شر امدو بالا لهر مقطع چی زمانیه کبویان بگنجه دیکن و هتاکو استاش به همو کمو کوریکان و لبزوت نوی کردستان انصافا باشیان هنوا بویا هر کامی چیان لبرحیه که لکاتی که زمانی در نخیر تواوکری یکترین و هیچ وقت ناکره امانه لبرانبر یکتا قرار بدین دنیا خانم فرمو سری دا خیراتون حکومت سر بکن همو حبر دنه دکم یک پرسیار من هیا کاکشینا چاکداری گاندوربونا نکتی بسیار چالاک مدنی کردستان هیا دنیا خاتون سپاس پرسیاره که توش هر زور منطقیه زور پرسیاره که جوانه بجورک پیوندی هیا با پرسیاره که هاور نسری نوا خباتی چکداری لچه کاته که باندورو کاریگری نگتیوی لسر کمالگای مدنی دبید لکاته که اگر ام دول لبرانبر یک قرار بدین یعنی پیمان وابکا خباتی مدنی یا چالاکی مدنی بدجی خباتی چکداریا یا پیمان وابنا خباتی چکداری بدجی کوملگی مدنی اگر ام دول لبرانبر یک یا د وقت د گوتری لتقابل لگل یک قراری بدین او باندوری خراب دادنه بلام ل روشلاتی کوردستان دا بخوشی و رخنه هيا هبوا هبوا لانيو هندك حزبة هندك يا كسياتي سياسيش تنانات بارحال هبوا كا زور جرينجيان با تشالاكي مدني يا خباتكاراني مدني نداوا وزياتر او تعريفيان كدوا كنخير كومالغاي ايما إلا لرغاي تشكوا وهول يانداوا كا با زق كردنوي خباتي تشكداري نفي اوي دي كبكن نفي كومالغاي مدني وشالاكي مدني بكن بلان وكو باسم كرد لپرسياركي نسرينا اگر ام دوا وكو دو بال بالي مدني و بالي چكداري هر كام لكاتي كي دياري كراوي زماني دا هر كامي كي كومالغاي اما پيوستي پيبو بو خبات لبران بر ديكتاتورا هر كام لبانا اگر وست من بشيوي چي منطقي كار بكين تيكوشين بكين اما تأثیری نیگتیف یا کاریگری نیگتیف دانانت به مرجی که ایما پنابردن بو هر کام لو خباتانا به نفی اوی دیکن نزانین ایما لروشالاتی کردستان و بتایبتی دیما و سر سیاستی حزبی دیموکراتی کردستان که همو ایما لیر دانشتون بو کشوکرانه و پیش مرگی و کادری حزبی دیموکراتی کردستانی حزبی دیموکراتی کردستان بتایبتی لم دو دهی اخیره لم پانزه بی ساله اخیره سیاستی سرکی او بوکا پشتیوانی ل
چالاکی مدنی و چالاکانی مدنی ل روشلاتی کردستان که حزبی اما همیشه هولی داره که به هر جوری بتهای بتی بواری معنویه و پش گیریم که نه هیله که به جوری آواناب کنه بر رقوقینی بر حال هم دیکتاتور هم کماری اسلامی و هم کسانی که به جوری کرنگ بر حال زنیاری و بلین به خود شارزایی باشیان لو بواره دن نبید بویا سیاست کانی حزبی دموکراتی کردستان بوی نه لم ده 15 سال اخیره به تایبتی هولی داوه که گشه چی باش به بزوت نوی نتوی ل روشالات کردستان دروس بکا بویا اما هیچ کد لحزبی دموکرات پی منوان نیه که ده به حتما به خباتی چکداری و چون ایمه پیشمرگا چک من به دستویا مجبورین چک من بسر دا تحمل کراوا حتما دا بین نفی خباتی مدنی بکن او سیاستی سرکی حزبی ایمه بوا و وا ازانم لوش دا تو جوابی پرسیار که خود ورگرتوا دست خوش که اگم سرس بس عزیزانی بینر دوی امنا و براد دا گرین ولاد دلال تش دلا گل دالی دلال تش مالا ویدا کلا شرش دمیل دالی سلاح رش دمیل دا حیرانا و فکری بملو قربانا و فکری بم کردستان عشق دل ده کردستان نبین دل ده دلاله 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 بله بینرانی عزیز بود رژه برنامه که هاتی نو خدمت اوی خوشویست بله که منصور او هاوران ما و پرسیار کنی خواهم کن که گرامین فرمون سرطا تس خوشی لیا او برنامه جوانی هواری پیش مرگه دکم و بخیراتنی که منصوری دکم سپس که منصور هر وقت هم من آگه دارین همو رخ راوی کو سازمانی کو حزبی اندامو لانگری که نسبت با خویه بله ایا او تالاگوان مدنیانا لا روشلاتی کردستان با نتوی بیردکنو یعن حزبی اول شر پرسیاری که جوانا که رامین تالاکی سیاسی و حزبی لا کمالگا به طیبتی دیمکراتیک کن دا بشکل بقول وک الان سیستمی او ولاتا یا لهند ولاتیش دا بخوی چالاکی حزبکان بشکل مبارزه سیاسی بلام لولاتی نمونه وکو ایران دا مثلا بوینا حزبی ایما لروانگی کماری اسلامی و ممنوع حزبی ایما و حزبی دیکش هن لبر چی؟ لبر اوی که حکومتی که دیکتاتورا جگل خویان جگل کماری اسلامی تحملی حزبی دیگه نکن و اگرش هب ناوی وها بناو حزب ل لیستی وزارت کشوری ایران ده همو اوانه تایید کراوی خویانن و حزب کن به قول اقماری خویانن یعنی رگان ندن که حزبی کی وکو حزبی دموکرات حزبی دموکراتی کردستان یا حزب کانی دیگه هاوشوی ایمان ل ولاتی خو چالاکی هبت بلام خود زنی که سرکردایتی حزبی دیموکراتی کردستان لدروی ولاتا دنا حزبی دیموکرات لواقع دا لنیوخوی ولاتا به هزاران اگه نلیم بسطان هزار به هزاران بدیان هزار اندام و لاینگرو به هر حال طرفداری حزبی دیموکرات لنیوخوی ولاتا یا اگه وانبایا جمعی کم چند هزار نفری لحزب کند او خو نه اند توانی روبروی دیکتاتور ببنوا کوایس سرکردایتی حزب لدروی ولاتا دنا خلکی ایما اندامو لاینگری ایما لنا خوی ولاتا هیچ دور نیا که اندامو لاینگری ایماش بجوریک لنا خوی ولات جیاواز لحزبایتی چالاکی مدنی خوشم بکن خو گناح نیا کسی که جنگ پاریزا والله اندامي حزب ديمقراطي جبي حزب ديمقراطي جي خوش بويت وهر دبي وابت بلام كوماري اسلامي يك بقول بلام سو استفاده لو بابته دكا اوش چيا جاري وهايا
دڵسۆزێک خەباتکارێکی مەدەنی کە لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە، کاریگەری لەسەر کۆمەڵگای خۆی هەیە، لەوانەیە کە پەیوەندی بە حیزبەکانی ژەوە نەبێت، بەڵام کۆماری ئیسلامی دەیگرێت بەو تۆمەتەوە بە قەول حکمی دەدا و تاوانباری دەکا کە ئا تۆ ئەندامی مەسەلەن حیزبی دیموکراتی کوردستانی، لە حاڵەکە ئەمە لە هیچ قانونێکی وڵاتانی پێشکەوت و بە خۆڵ وەک ئەڵێ دیموکراتیکدا ئەمە گوناحنی ئەمە تاوان نییە، بەڵام لە وڵاتی ئێمە بەداخەوە ئەو سیستما ئاوای لێ دەڕوانێ. بەڵام ئەوەی کە لە ناوخۆی وڵات هەیە، چ ئێستا ئەندام و لایەنگری ئەو حیز بەبێت، چ ئەندام و لایەنگر نەبێ ئەو چالاکە مەدەنیانەی کە زۆرن بەخۆشیەوە لە کۆمەلگای کوردستاندا، هەموو ئەوانە وەڵاهی ئەگە چاوی لێ دەکەی یەک ئامانجیان هەیە، ئەویش پێشخستن و یارمەتیدان و هەوڵ بۆ سەرکەوتنی بزووتنەوەی نەتەوەی لە ڕۆژهەڵاتی کوردستانە. ئەتۆی پێشمەرگەش هەر هەمان فکر و ئایدیات هەیە، ئەتۆش هەوڵە دەیکە خەڵکی ئێمە ڕۆژهەڵاتی کوردستان بە مافە نەتەوەیەکانی خۆی بگات، وەک باسم کرد ئەوەش کە خزمەت بە زمانی کوردی دەکا، مامۆستایەکی زمانی کوردییە، ژینگە پارێزێکە، خوێندکارێکە، مامۆستایەکی زانکۆیە، ژنێکی چالاکە، ئەوەش هەروەکو تۆ وا فکرکاتەوە. ئەو هەوڵەداکە کۆمەلگای ئێمە ڕۆژهەڵاتی کوردستان بە مافەنەتەوەیەکانی خۆی بگات، بەڵام فەرخەکە ئەوەیە کە تۆ تەواوەخت و ئاشکرا بڵین لە چوارچێوەی حیزبێکای، بەڵام ئەو نا لە چوارچێوەی حیزبێکی دیاریکراودا نییە، بەڵام فکرەکانیان ئامانجەکانیان هاوتەری بوو موازی یەک بوو گەیشتن بە یەک هەدەفە. بۆیە دەکرێ بڵێ کەسێکیش وەڵای چالاکی مەدەنی بێت، نەخێر لایەنگری سیاسەتەکانی حیزبێکیش بێت، کە خۆتانەزانم بۆ وێنە حیزبی دیموکراتی کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان ئیتر بوو هەمووان دەرکەوتووەکە، بەڵێ کاریگەری لەسەر ڕۆژهەڵاتی کوردستان زۆرە لەبەرەوەی کە ڕابردووی هەیە، لەبەرەوەی کە حیزبی دیموکرات کە دامەزرا بۆ دەوڵەتداری دامەزرا، خۆ حیزبی دیموکرات لە شاخ دروست نەبوو، حیزبی دیموکرات بە خەباتی چەکداری و بە چەک دروست نەبوو، کاتێک کە دامەزرا دەرفەتێک ڕەخسا بوو کە کۆماری کوردستان دروست بوو، ڕێبەری حیزبی دیموکرات پێشەوە قازی محەممەد یەکەم ڕێی جمهوری کوردستانە، کەوایە حیزبایەتیش بوو خۆی بڵێ یەک لە ئەو ڕێگایانەیە بۆ گەیشتن بە مافەنەتەوەییەکان، و حیزبی دیموکراتیش بۆ ئەوە من دەڵێم لە هەموو چوار پارچەی کوردستانە، ئەمە ئیدعانیە، ئەمە واقعیەتە، ئەگە سەیری مێژوو بکرێت حیزبی دیموکرات ئەگە بەحسی حیزبی نەتەوەیی بکەی بە چەندین هەنگاو لە پێش ئەحزابی دیکەیە. بۆچی؟ لەبەرەوەی کە لە حیزبی دیموکراتی کوردستاندا زمانی کوردی کراوەتە ڕسمی لە کۆمارەکەیدا کە کۆماری کوردستانی دامەزراوە، خوێندن بە زمانی کوردی، نووسین بە زمانی کوردی، ئاڵای کوردستان لە کۆماری کوردستاندا کراوەتە ڕسمی وەکو ئاڵای وڵات، سروودی نەتەوەی ئێڕەقیبمان هەروە، کاوایە هەموو ئەو هێمان نەتەوەیانەی کە ئەو ڕوو لە دنیایە کوردی پێ ئەناسنەوە مڵکی حیزبی دیموکراتە، مڵکی کۆماری کوردستانە. بۆیە بەڵێ دەکرێ بڵین هەموو ئەوانەش کە چالاکی مەدەنی دەکەن لە ناوخۆی وڵات، بەڵێ بە جۆرێک هەر لە خزمەتی ئەو ئامەنجە نەتەواییانەدان کە بۆ وێنە حیزبی دیموکراتیش بۆ ئەوە تێدەکۆشێ، و هەموو ئەمانە بەرحاڵ بە شانازیەکانی بزووتنەوەی کوردستان حیساب دەکرێت. سەرەتا دەستخۆشی بەرنامە جوانەکەتان دەکەم، بە خێراتنی بەڕێز کاک مەنسووری مرۆتی دەکەم. یەک پرسیارمە بوو کاک مەنسوور، وەکو حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ ناوەندێکی هاوبەش بۆ خەباتی مەدەنی لە کوردستانە دروست ناکەن؟ ڕەنگە ئەوەی کاک عەلی، سپاس بۆ پرسیارەکەت، ڕەنگە بڕێک بە قەڵ زەحمەت بێ بۆ ئەوەی کە حیزبەکان ناوەندێک دابنێن بۆ چالاکی مەدەنی لە ڕۆژهەڵاتی کوردستان. حیزبەکان بۆ وێنە حیزبی دیموکراتی کوردستان، حیزبی هەمووی ئێمە یارمەتیدەر و پشتیوانی بزووتنەوەی مەدەنی یان چالاکی مەدەنی لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان بووین، لەبەر ئەوەی کە وەکو باسم کرد لەلایەن کۆماری ئیسلامیەوە
جاری واهی چالاکی مدنی که دجیری تومتی اندامتی به حزبی که ادنا پال بوی او بوی ما زحمتا و رنگ هر نشکری و رنگ پیویستی جنکا بلام اوی که هیا چالاکانی مدنی لناو خوی کردستان لگل حزبکان یک لوان حزبی دموکراتی کردستان که لو بارده هم سیاستی که رون و مشخصی هیا و هم کاری بو کردوا و هم ولامی داوتا و من لدوائی باسکان ده مسروا لکه ولامی ورگرتوا توا هاو فکر و هاو تریب و موازی یکن پیویس ناکا که رنگ احزاب ناوندگ دابنن ناوندگ دابنن بو خباتی مدنی نخیر اوی که جنگ پارزا دلی بو جنگی ولاتکی خوی اسوتیت کسی که نشتمان پروره ولاتی خوی خوشه وی نای هوی ولاتکی ویران بیود لبین پچید که وی او پیویز بو ناکه ناونده که فکری تقویتی او بکد هرچند اوکو باسم کرد حزبی ایمه پشتیوانی اوی دکا دلی کاری که باش دکی اوی که جنگ پارزی اوی که خدمت بزمانی کردی دکی اوی که بحثی مافکانی جنانو لاوانو ورزشکارانو بحثی مافی مروف و پیش کارکانی مافی مروف لرشادی کردستان دکی کاری که باش دکی اول خزمتی آمان جنتویه کانی ایم دایا و ازانم باشترین کار هر اویه که ام دو روتا پشتیوانی یکدر بن و بخوشی و استا لرشادی کردستان امن پیشتر هند رخنه هبو لهند حزب بلام استا بخوشی و زوربی هر زوری حزبکان بجوری که خویان با پشتیوانی چالاکی مدنی لناو خوی کردستان دزانن بلان پیشنگی اوانا با انصاف و دیسانه کاما ادعانیا اما واقعیتا برون میجوی ام 20 سالی اخیر ام 15 سالی اخیر بتایبتی ام 15 سالی رابردو حزب دموکراتی کردستان لنو بزنوی کردستان چاولی کن دبینن که کارنامه چی باشی هیا پشتیوانی یار متیدر و پشتیوانی چالاکانی مدنی بوا و غیرتی و برناون وگده گوتره و غیرتی و برناون که اوانش برانگاری دیکتاتور ببنوا که نهیله زمانی ایمه برو فوتان ببن نهیله گلی ایمه برو فوتان ببن نهیله کسی که خلکی ایمه ده جیره لبه زور زو سزای قرسی بسرا بدن این روشه ده بینی مثلا ایمه ام روشانه مثلا ماموسایی که زمانی کردی ده جیره شپولی که برینی پشتیوانی لروشلاتی کردستان و بو او وره دخره دبینی مثلا لسنه لشارکانی دیکا خلق دین ولای پلاکارد بدسته و دگرنو پشتیوانی دکنو همو امانه نتیجه سیاسته که معقوله که حزب دموکرات بردوان پشتیوانی او سیاسته کردوه سرطا بخیلتنی برنامه تانکم بخیلتنی که منصول دکم سپاس وکو حزب دموکرات لسروانگه کوان سیری کاملگه مدنی دکن ابو من لجوابی که علی جا باسم کرد حزب دموکراتی کردستان بو خوی اصلا حلقلاوی دو خیک بو که درست کرا بو کاری مدنی بو دولتداری بو برای و برنی کمالگای خوی جاری واحبو او خباتا بجوریک حلو مرجکه وای خواستو که ایما کمتر یا یعنی لحزب دموکراتا کمتر بقول اهمیت بو بدری وکو لپرسیارکانی پیشو هاوریانه باسم کرد لسرتای انقلاب دا که هیرشی که حملایانه بو سر کردستان هبو هزی پیش مرگی کردستان مجبور بو که دست بو چک ببا دفاع لملتی خوی بکا دنا وکو باسم کرد لسرتا دا ریبری حزب دموکرات پیشو قاضی محمد یکم سرکوماری کردستانه حزب دموکرات درست کرا بو دولتداری کواید دولت داریش با ارگان و با مؤسسات و با رخراوات مدنی دکرید. لبروی که کماری اما کماری که دیموکراتیک بو. و استاش حزب دیموکرات دریجه داری همان سیاست که سرطا حزب دیموکراتی کردستان دا مزراو بو اوا. همان سیاست و همان فکر و ایدیای که پیشوا قاضی محمد کاری لسر کردوا. بو وینا اما هر لسرطای انقلاب دا کدلیم دیسانه کدلیم اوا لکاتی هیرشی سپای داگیر کری کمار اسلامی بو کردستان بوینه لشاری سنن لشاری کامیاران خلق چوبون بوینه جنان مندالی ناو بیشکه ببیشکه که و هینا بوین لشقامی که مثلا سنن یا لکامیاران دایان نابو که پیش با جنایت کانی سپای پاسدارانی او هیرش بو سر کردستان بجیره لکردستان هول درا که بشیوی مزاکره یک روشکانی مدنیتا هول درا که بشیوی مذاکره
پیش به شر بگیره دیسانه که دیلم و قصه مشهوری دکتر قاسملو ریبری ناوداری کرد و سکرتری حزب دموکرات او یک ایمه دبی حول بدین تناند یک روژیش بو بید پیش لشر بگرین لبر اوکه شر مال ویرانی بدواویا شر ولات ویران دکا بلام نکرا هزی سپای پاسداران و ارتشی کمار اسلامی به همو شیویک هرش یعن هنه نیازیان قتل و عام و جنوساید و لبین بردنی گلی ایمه بو هزی پیشمرگه مجبور بو که دفاع بکا و او زیرانترین خوناقی ایمه که گلی ایمه پرست و گیندی او رو بلام لو رو اگر دری چه یک دکریتوا دری چه یکی چکول دکریتوا حزب دیموکرات پشتیوانی لهر چشنا درفت یکی چکولش دکا که ریگا بدره که چالاکی مدنی تیدا بکرد بوینا لقانون اساسی کماری اسلامی دا اصل که بنیو اصلی پاز دا باس لو دکا که ای خوندونو نوسین و خزمت با ادبیات و زمانی جگه لفارسی بو گلانی دیکه یا با قولی خوی بو اقوامی دیکش هیا لم چلو دو سالا او قانونه بلام تناند احترامیان بو قانونه که خوشن دانه ناوا جگه لفارسی هیچ زمانی که دیکه لیران دا نه کردی نه ترکی نه عربی نه بلوچی نه ترکمنی نیا ریگه پی نادن بلام لکوملگه ایمه دا هبون ما مستایانک دل سوزانک که هاتن قولی همتیان لی هل مالی و خزمتیان بزمانی کردی کرد و استا ایمه دبینی لروشلاتی کردستان فرگه های چی بربلاوی زمانی کردی خوندر نوسین بزمانی کردی من لهم روشلاتی کردستان هر لخواره و لیلام و لروستان و هات دگات سروی کردستان هیا و تناند لزانکو کانی ایرانیش که خوندکاری کردی لیا همو امانه چکولترین درفت بوا لکاته که او درفت هاتو تا اراوا استفاده لکراوا حزب دیموکرات به احترام و دروانه تا او درفتانه و چکولترین درفتانه که درخصه به احترام و دروانه و پشتیوانی جیده کد حزب دیموکرات همیشه پشتیوانی اوانه بوا ولی لایک دی کشوا اما موضوع که یا کاری خباتی پارلمانی بوینه لهنده ولات او مجاله هیا بوینه لولاتی تنشتمن ترکیه مجالی که بو که کرد خباتی پارلمانی تعداد که مجالی که باش کردیان تجربه باشیان هبو بلان بداخل ولی مجالی که دیکه بر حال تیک شو لسرتای انقلاب دا انتخاباتی دوری یکمی مجلسی شورای ملی او که شورای ملی هم پیده دواتر بو به شورای اسلامی که مجال درا حزب دیموکرات لکردستان کاندیداکانی خوی معرفی کرد لهمو او شعرانه دا که حزب دیموکرات تیدا بشتر بو کاندیدا کانی حزب دموکرات تیدا بشتر بون همو براوی انتخابات و حل بجرد نکن بون بلان بداخل و دواتر کمار اسلامی یکم انتخابات که حل وشانده و لبراوی که لروانگه اوان و درست نبو لبراوی که خلقی دیکه سرکوت بون احزاب دیکه سرکوت بون ولی که دیکه دا ریبری ایم دکتر قاسملو لو یکم انتخاباتی مجلس خبرگان دا که وا ازانم لسرتا پیانده گود مجلس مؤسسان دکتر قاسملو رأي يكمي پارزگاي ورمي بدس هنا نكتنيا رأي كردكان رأي تركا كانش بو ساخ كرنوي قانوني اساسي و دان مزراند نوي برحال حكومتي تازا كدواتر بحكومتي كمار اسلامي بلان بداخل لوجدا دواتر رغان دكا دكتور قاسم لوبچه تتاران و بشتاري لمجلس خبرگام كرد لهر درفتي كبوي هلكوتوي هولي داو لو درفتا كالوغور بگرد لخباتي پارلماني بوبت لا خدمت بزمانی کردی لا جنگ پارزی زور متوا لا خباتی جنان لا خباتی جنگ پارز لا خباتی خوندکاران لا همو اوانه وک باسم کرد تنانت لا ورزش اجدا ورزشکاری ایمه کرد بداخل رگی پی نادرت که هماکانی ولاتی خوی گلی خوی برز کرده و بلام دبینی لهر فرصتی که بو حل کوتوا دری خستوا جاری وهاب و ورزشکاری ولای به جلوبرگی کردی و بلی باسی کردی که یو چوته سرسکوی قرمانت یکی همو امانت درخا که یک آمانج لپشت بزوتنوی کردستان و هیا به حزبکانی و به چالکانی نوخو و اوش گیشتن به مافنتو یکان مانا و دیسانه که وکو کتایی قستن بو او پرسیار جنابت حزبی دیموکراتی کردستان به شانازیه و همیشه کاری کردو بو او بابتا و همیشه هولی داو که پشتیوانی او شوازه لخبات بیت بله دست خوش که منصور سپاس سپاس با تو پیگی کمالگی مدنی لعاستی ایران و کردستان در چون دبینم؟ لعاستی ایران و کردستانش که بجوری که نکری لیگ جایب که ایوه اما بجوری که هر پیوندی من به یک و هیا چار نوسی سیاسی من بجوری که پیوندی به یک و هیا لی ایران دا کماری اسلامی
ئەوەندەی کە بۆی بکرێ مەجال نادا کە ڕێکخراوە مەدەنیەکان چالاکی بکەن و تێدا چالاکی مەدەنی کاری خۆی بکە. بۆیە زەحمەتە تووشی سزای قورس بوونەتەوە، تووشی سزای قورسە بن بەداخەوە لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامیدا ئەو بەشە لە خەباتیش هەر هەزینە بەردارە. وتم وەک وڵاتی دیکە نییە، نمونەی اعترازاتی مەدەنی جاری واش هەبووە بە تورند و تیژیش ڕاکێشراوە، بەڵام هیچ وەخت حکوومەت ڕێگای بەخۆی نەداوە کە بە شێوەیەکی دڕندانە خەڵک سەرکوت بکات. بەڵام لە کۆماری ئیسلامیدا نا، لە زومرەی وڵاتانی داخرا و دیکتاتورە. بۆیە لەودا هەزینە بەردارە. چالاکێکی مافی مرۆڤەکو باسم کرد، چ لە تاران بێت، چ لە کوردستان بێت، سزا دەدرێ، زیندانی دەکرێ. بەڵام یەک فەرقی هەیە، لە کوردستاندا سزاکە دووچەندانە، دووبەرابەرە. لەبەرچی لەبەرەوەی کە ئەوەی کە لە تاران چالاکی دەکا وەکو منۆتۆی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان مافە نەتەوایەکانی پێشێل نەکراوە. ئەو زمانی خۆی خزمەت بە زمانی خۆی دەکا، خوێندن و نووسینی هەر لە وەک دەگوترێ لە کودەکستانەوە لە منداڵیەوە پێش لە مەدرسە تا دەگاتە دانیشگا و تەواویش دەکار بە زمانی خۆی دەخوێنێ. هەموو تەلەڤیزیۆنی، ڕۆژنامەی، کتێبی، مەدرسەی، دانیشگای، هەموو شتێکی. بەڵام ئێمە نا، ئێمە زۆڵمەکە دووبەرابەرە لە ئێمە کراوە. بۆیە بۆ هەموو چالاکانی بوارە جۆر بە جۆرەکان لە ڕۆژهەڵاتی کوردستان بەڵە سزاکە قورسترا، نمونەی واش هەبووە. بەرحاڵ ڕەنگە مەجالی ئەوە نەبێتوە نەکرێت لە بەرنامەکەدا نمونە بێنینەوە. بەڵام بەو حاڵەشەوە بەخۆشیەوە گەشەیان کردووە، تەسلیمی دیکتاتور نەبوون. ئێمە زۆر خەباتکارمان هەیە لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان، بە هەر حاڵ سەر ڕای چەندین جار گیران و زیندانی کردن و هەزینە، بەڵام هەر ماوەتەوە و دواتر دەستی بە چالاکی خۆی کردووە. مەگەر ئەوەی کەەوە لە هەندێک قۆناخیش هەبووە، بە هەر حاڵ کۆماری ئیسلامی فشارێکی زۆری خستووەتە سەر، یا زیندانی درێژخایەنی پێداوە، یا هەوڵی داوە بە جۆرێک لە وڵات دەری بکا. ئێمە زۆرێک لەو کەسانی کە لە دەرەوەی وڵاتن هەمووی بە جۆرێک لە وڵات دەرکراون، زۆربەیان بەخۆشی خۆیان وڵاتیان بەجێ نەهێشتووە. بەڵام بەو حاڵەوە بەرحاڵ بەگشتی لە جوابی پرسیارەکەی تۆیە دەکرێ بڵم کە گەشەیەکی باشی کردووە. من نمونە ڕێکخراوەکانی مافی مرۆڤ دێنمەوە لە ڕۆژهەڵاتی کوردستان. کۆماری ئیسلامی فشاری زۆری بۆ هێنان، زۆری ئەزیەت کردن، زیندانی کردن، بەڵام نەیتوانی کە لە بینیان ببات، بێدەنگیان کە ئیمڕۆژە چکۆ لە تەرین پێشێلکاری مافی مرۆڤ لە ڕۆژهەڵاتی کوردستان دەگەیەنێتە هەموو ناوەندەکانی دنیایە. زمانی کوردی سەر ڕای ئەوەی کە ڕێگای پێ نادرێ مامۆستاکەی دەگیرێ زیندانی دەکرێ، بەڵام دەبینی ئێستا هەموو بەخۆشیەوە شار و گوندەکانی ڕۆژهەڵاتی کوردستانی گرتووەتەوە. زمانی کوردی لەگەڵ ئەوەی کە ئێمە لەوێ مەدرسە و قوتابخانە و پەرۆدەمان بە کوردی نیە، لە چاوپەرچەکانی دیکەی کوردستان وڵایی زمانێکی زۆر ڕێکوپێک، پارا و خوێندن و نووسین، و زمانێکی هەتا لە حەدی خۆیدا ئەو ڕۆژی ستاندارد. کەوایە دۆخەکە لە ڕوانگەی ئێمەی کوردەوە مەطلوب نییە، عالی نییە، باش نییە. لەبەر ئەوەی کە کۆماری ئیسلامی ناهێڵێ سەرکوتی دەکا، زیندانی دەکا، بەڵام لەبارێتر لەباری ئازایەتیەکەەوە دەکرێ بڵم بڵێ سپاس بۆ هەموو ئەوانەی کە لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان چالاکی دەکەن، چالاکییان کردووە، و سپاس بۆ ئەو کەسانەش کە بلاخەرە ڕۆژێک لە ڕۆژان زەحمەتی ئەوەیان کێشاوە، بناغەداری ئەوە بوون، و ئێستا بە جۆرێک بەرحاڵ کۆماری ئیسلامی لە وڵات دەری پەڕاندوون، لە وڵاتی خۆی لە ڕاستیتا دەری کردوون. هەموو ئەوانە سپاس کە هەتاکو ئێستا بزوتنەوەی کوردستانیان بە هەموو لقوپۆپەکانیەوە هەروە سەربەرز ڕاگرتووە، هەزینەشیان بۆداوە، بەڵام تەسلیمی داگیرکرد نەبوون. بەڵێ سپاس کاگونسور، لە وڵاتێکی وەک ئێران چالاکی مەدەنی چوانی وێتی وەڵام دەربێت، یاخود لە داهاتوودا دەتوانێ وەڵام دەربێت؟ من قسەیەکی جوانی مەوسا عەبدوڵا حەسەنزادە دەگێڕمەوە بە سەرەتای قسەکانیجا باسم کرد. لە سیستەمی کۆماری ئیسلامیدا ئازادی نییە، بەڵام چکۆ لەترین دەرفەت ئەگە پێش هات بێت، چالاکانی کورد بە ئازایەتی خۆیان ئەو هەلەیان قۆسوتەوە و خزمەتی کۆمەلگەی خۆیان کردووە. جا لە کۆمەلگای ڕۆژهەڵاتی کوردستانیش ئەوەیە، ئەوەی کە هەیە ئازایەتی چالاکانی ئێمەیە،
دنال روانگی کمر اسلامی آن خیر نولا آن دیکه پی بکری پیشی پیدا گریت و دان گریت و زندانی اندکا وقت بخوتن لپرسیاری هاوریان دا وازم لپرسیاری هاوری برزم دا باسی کرد هرچند منی لو پیش زیاتر لصد کز لو چالاکانی مدنی لطیف جور بجور کن گیران و زندانی کرن و رنگ نیوشن حتی که سهر آزاد نبو بیتن و بدرجای امسالانه تقریبا ملایی به هزاران آوا گیران و زندانی کردن و زندانی کردن با هر کلیان نداوه گرینگ اوی که کاملگی روشحالاتی کردستان به حزبکانی و به چالاکانی ناخو و لبرانبر کماری اسلامی دا بردوام بن لخبات حتی گیشتن با مافکانی خلق روشحالاتی کردستان که مسئول سر اجازه دنه به دستین لیو هاور پیش مرگانه وی هواره که من گرم و گرتر بیت تن لایدن خوش لرن گران یک ما پیشکش بکن یا خود شعر یک بیت که پیشکش یم بکن که علی دنگ خوش ل پیش ده بس پیش کی یا ای ملی وردی لایدن خوش بوم بل آواز بجوش آواز یک می خوان رشن نغمه آزاد سحر کوتن من کسیکم و جیانم ریم نوکوب و مردن بجیم نوکوب و مردن بجیم بسگریم و کوتا بیال پرچه و کوری خوهنو بسیانی دلو درون شریع وانی سهر کوتون من کسیکم و جیانم ریم نوکوب و مردن بجیم نو کوب و مردن بجیم وقت سنجی کار خنابی بی وقتی نیدون جوشی تیابی بسی رجانی جارن بی هی تاریکای زینن بی من کسی کم و جیانم ریم نو کوب و مردن بجیم نو کوب و مردن بجیم دای جان مگری وقت جارانی تر نمان و زندن دلی آبادوش منکم زنجیری لپیکم من کسی کم و جیانم ریم نوکو با مردن بجیم نوکو با مردن بجیم فرمو کافسم و تیان گر پینوسو تفنگی کد بدن دست کامیان حال دب جیری و تم هر دوکیان و تیان بوچی هر دوکیان و تم چون که تفنگه که لشانی هاور شهیده کم دابوا بوانی خوشی اوی لیدی که تیسیری گیرفانی خویناوی هاور شهیده کشم کرد پینوسو دفتری که خویناوی لناو دابو یکم لاپرم که حال دای اولی نسرابو هاور پیش مرگا من گلامو شهید بوم او پینوسو دفترم وگ یادگاری حال بگرا لماو دوا تو با باور با و خباتی خود بنوسا من قربانی رای شهیدی پیشمرگم و تم لو کاتو ایچکو پینوسی پیشمرگم خوش دوی جوهری ناخی پینوسم پر لا باور با وسی پیشمرگا هرگیز ناس رو سرتا دست خوشی برنامه جوانکه تن لیده کم بخیراتنی که که منصوری برزو برز دکم که که منصور جان او گورانش پیشکشی برنامه جوانکه هواری پیشمرگا هر خوش بنو سر کوتو بن اغ اسیری بسکی کم آیالو زده ویم کمندی زلفی شیبو حتر ویم لحسرات قدیس هرویشی چما ویم اخ دپالی ویدلو پی خین هنا ویم انده پالی دلو پای خین هنا ویم لسوی مایا سیشی لیوی لحن دای امریم کتا مایا زروم نما آیا رامو سای ابریم لیسا یا واحتا یا روش دیم خای ابریم آخ لامی زیغمی دوری تی دای اگریم حتا بایا وجد بایا آیا جنوشکا آیا ویم
هتا با وجد مايا اجنو اشكايويم اختا ايوروج وايد ايامني نجيرقيل هتا ايوروج وايد ايامني نجيرقيل وكوبو البلدن ايال ايام صلب السير سيال دلي سويو تاود بيه ساك التماير كيم اخزنا شي شيخ فايد فايلي بيتايا ويم خوش بس خوش كم خوش جينا خانم اگر اجازم فيبدا من لزور بكورتي سپاسی که او هاریانه بگشتیب کم و به کوتای خسکشم باسی او دوبرا هنرمند دن خوشم کم هنر به همو لخوپوپکانی و لبزوت نوی کردستان دا جیوپی زور دیاری کراو باشی هیا یعنی براستی مایه شانازین اما زور هنرمند من هبو زور هنرمند و هاری پیشمرگ من هبو که تنانه بداخه و شهیدیش بون زور هنرمندی پیشمرگ من هیا او رو هنرمندی دیار و ناسراوی کردستانن پیشمرگه بون هر وکو ایوا بلان فرقی چی هیا ایوا هنرکتان خصوط خزمتی خباتی پیشمرگانه وا او مایشان از این هم بو خودتان هم بو گلکتان و هم بو حزبکتان هیوادارم که هر وقت تاثر خزمت به هنری کردی به زمان و ادبیات و شعری کردی بکن سرکوتوبن و توش شعرکت هر زور جوان بو هم بحثی چکی هاور پیشمرگه کتی تیدا بو هم بحثی قلم و نوسین اویا که دلم دوبال او دوبالا اویا بالی قلم و بالی چک همو امانه هر کام لجی خوی داو بپشتیوانی هنر و بپشتیوانی همو لایکتان هر سر کوتو بن سپاس که لگلتان بوم خوشحال بوم سپاس بو ایوش جینه خانم زور سپاس که گونسور که میوانداری برنامه متان قبول کردو بشداری تان لبرنامه که ما کرد سپاس بو ایوش سانسوری زامیک لآسو بلاو نا بيتو نا ترسي ايوارم دبي بوكي بنيرم ديري خوين وزامي او جارم بديم هشتي برو نا دياري گرياني بياني زو لكوتي شعركاني بي اچوي دايا آوارم حتى باجيري دنگد اي سرودي چوم منم باران حتا سامالی بالت من ملیکی دوی او شارم برگا کان وزستان هزار تابلو لتابوتا بتنیایی لقاموسی بفر او آوار ربوارم دجی دیوار کان صد پنزرم هندوتا و او رو دجی تنیایی راسام او بتنیا دنگلا سارم دنوسم جان و دوزخ بند و زامی میراتی تاریکی لقاوم دانهینی شو من او رینوسی هاوارم سپینه تاوکانت لاپری هر روش میرک ما بیانی باشی خاکم او نگا پر تو مرزگارم دبی تو ماری کم خنزری دبی بی هون موزامم لروجنامه اسمینه دا من او میج و بریندارم دبی تو ماری کم خنزر دبی بی هون موزامم لروجمیر اسمینه دا من او میج و بریندارم بله بینرانی عزیزی پر کانال لیر ده هاتین کتایی برنامه امجاری هواری پیشمرگش تا هواری کی دیکی پیشمرگانا هر شاد و سلامت بن. Thank you.
ام خوشا پیکنینو چر پیپر لنا عزیتو بستی اشکت بو دلیم بعث ده و عزیتو بنی گای چاو پیم دلی کن گای پر لرا عزیتو بنی گای چاو پیم دلی کن گای پر لرا عزیتو مریم یه چند جوانی چند من عزب اینوانی مریم یه چند جوانی چند من عزب اینوانی هر دوی پا با دیا یه توال ریکانی هر دوی پا با دیا یه توال ریکانی یه توال ریکانی